خۆشستان لەگەڵ شیرینەکانی خاوەنکارێک ئێمە تەوەری دۆمی پرۆگرامی بەر بەش کوردستانمان شێرین دەکەین لەگەڵ خاتوو باخان جەلال کە خاوەنکارە و وەکو دەبینین لە دیمەنەکان دەیانی کێکێکی زۆری لەبەر شیرینی جۆر بە جۆر لە ستۆدیۆ ئەمڕۆ ئامادەیە. ستۆدیۆ ئەمڕۆ ئامادەیە بۆ خۆمان بە یەک شێوە لە ئاخیرا تامێکین باسە دیزاینەکانی دەکەین بۆ سەری ساڵ ئەو جۆرە جیاوازەکانی کێک چۆنە ئەو کەسانی کە گرفتێکی چۆن بڵێی گرفتەکەی تەندروستیانە و کەسانی کە نەخۆشی شەکرەیان هەیە هیچ جۆرە کێکێکی تایبەت هەیە یاخود ئەو کەسانی کە دەیانەوێت ڕجیم بکەن کێشی خۆیان دابەزێنن کێکی جیاوازیان بۆ دروست دەکرێت لەوانی کە هەر تاکێکی ترەیخوا جا خاتوو باخان جەلال خاوەن کارێکان بۆ لە ستۆدیۆ لەگەڵ ئێمەدا ئامادەی لەگەڵ ئێمەدا کێکێک دەڕازێنێتەوە هەروەها باس لە جۆرە جیاوازەکانی کێک و ئەو بابەتانی لە سەرەتا پرۆگرامەکە ینی باسم کرد بەیەکەوە پێشکەشی دەکەین لەگەڵ هانادا خاتوو باخان بەخێر بێی سپاس بۆی لەگەڵ ئێمە ئامادەی. خاتوو باخان بەخێر بێی سپاس بۆ ئامادەبوون ئەم شیرینە جۆر بە جۆرانە ستۆدیۆ ڕازاندەوە. سپاس دەکەم سپاسی دەرهێنەر و پشتی کامێراکەم. سپاس باشە با یەکەم جا ئێمە لە ئەزموونی تۆوە دەست پێ بکەین دواتریش دێینە سەر جۆرە جیاوازەکان و بەیەک شێوە دەست دەکەین بە ڕازاندنەوەی ئەو کێکەی کە لەبەردەمی جەنابتایە چونە کام کارە دەکەی؟ چۆن بڕیارت دا؟ نزیکەی چوار ساڵە ئەم کارە ئەکەم هەر لە مناڵیەوە خولیای خۆم بووە حەزم لێی بووە ئیتر وردە وردە دەستم پێ کرد و تەنها کێکم بۆ خۆمان ئەکرد لە ماڵەوە بۆ چواردەورەکەم وردە وردە ئیشەکەم بڕیارم ما گەورەی بکەم. بەڵێ کەواتە خاتوو باخان ئاماژەو پێکرد لە منداڵیەوە واتە لە چەند ساڵیەوە چەند ساڵە بێت تا ئێستا؟ با بڵێین زۆر لە مناڵی تەمەنێکی مناڵەوە نا با بڵێین بەڵام لە تەمەنی سانەویەوە ئیتر لە دادیۆمانە حەزم لێی بوو بەڵام دوای زەواج بە تایبەتی ئەها چۆن ئەڵێی لە ماڵەوەی تو مەجالی شت دروست کردنێ هەیە حەزم بۆی هەبوو زیاتر وردە وردە لەگەڵ ئەو کاتەیان زۆر باشە خاتوو باخان با بەیەکەوە هین بکەین دەست بکەین بە دیزاین کردنی ئەم کێکە بۆی لەگەڵ کاتەکە تەواوی کەین تەواوکردنی گفتوگۆکەمان کێکەکەمان کێکەمان بۆ بکە و دەست چەکەین بە زۆر باش ئەمە کێکێکە بە بۆنەی لەم کاتەیە کە سەری ساڵ نزیک بۆتەوە کێکێکی دروست وا دروست ئەەکەم کە بۆ بۆنەی سەری ساڵ ببێت ئیتری شەڵا بزانام شتێکی جوان دەربکەین و دروستی کەین وردە وردە لێرە وردەکاری پێداویستیانە چیە کە ئێستا تۆ بۆ دیزاینکردنی ئەم کێکە بەکاردێنی هەنێ جار یانی ئەو بابەتانی کە بەکاردێنرێت لە پلاستیک و شتە چێکەچی خۆتان بە هاویر دروستێکن. بەڵێ سەرەتا من با بڵێین ئیشی کێک ئەوە کێکەکە هەمومان وەکۆ زانین هەر کێکێک کە دروست ئەکرێ بەڵام ئەم جۆرە کێکانە جیاوازترە لە کێکی ماڵەوە ئەبێ فەرقی هەبێت چکار ناتوانرێ ئەو کێکی کە بۆ نمونە بۆ چایەک خواردنەوەی شتێ بەکارێنی بۆ ئەم دیزینە بەکاری بێنین ئەو شتانەی کە بەکارێنێ ئەم بەشەی ئەمە کرێمە ئەمە پێی ئەوتری هەویری شەکر ئەتوانین کێک بەمە بکەین ئەم هەویری شەکرە وە لەگەڵ ئەم کرێمە یەعنی بە هەردووکیان ئەکرێ بۆ نمونە ئەمەیە. باشە خاتوو باخان ئەبینین ئەم کرێمە سوورە کرێمی تر سپیە کرێم شینە باشە ئەم ڕەنگانە چۆن تێکەڵکردنی ڕەنگەکان چۆنە ئایا ڕەنگی تێکرێت بەڵێ چۆنە بەڵێ خۆی ئێمە کرێمی سپیمان هەیە هەنێک کرێمیشمان هەیە وەکو کاستەر وایە ئەوە بۆ شتێکی تایبەت بەکارەهێنرێ بەڵام من ئام کرێمەکان سپیە و خۆم ڕەنی تێکەم و بەکارێنم بەڵام وەکو عەجینەکان ئێستا خۆشبەختانە پێشتر تەنها عەجینەی سپیمان هەبوو بەڵام ئێستا هەموو ڕەنەکان بەردەستە. زۆر باشە ئەمە وتت شەکری پێ ئەڵێن ئەو عەجینەی عەجینەی سوکەری پێ ئەوترێ عەجینەی پێ ئەڵێن هەر لە شەکر دروست ئەکرێ زۆر شیرینە خۆی لە شەکر و نیشاستە باش شیرینە من بەپێی ئەو کەسەی کە داوای ئەکات بۆی ئەکەم هەیە حەزی لە کرێمە هەیە حەزی لەمە بەڵام وەکو دیکۆر ئەکید عەجینە جوانترە و دیکۆرێکی جوانتر ئەیات. بەڵێ بێگومان دیکۆر بەڵام بۆ منە بەشێک هەیە نەخۆشی شەکرەی هەیە یاخود خۆی بۆ منە شەکر کەم ئەخوا شەکر کەم بەکارێنێت باش ئەمانە عەجینی بۆ دروست دەکرێ بەدیلی ئەمە چییە؟ بەدیلی ئەمە زۆر کەمە چکا کێک بەبێ شەکر تۆزێ زەحمەتە دروستکردن بەڵام من ڕێژەیەکی کەمی تێەکەم ئەوەشی کە شەکری هەبێ ئەتوانێ ڕازانەوەکەی پێ بکەین بەڵام دوایی ئەم بەشەی تەرک بکات نەیخوات. یانی ئەو وەستاوەتەوە سەر ئەوە بەڵام وەکو عامی شەکرە ئەوانەی کە تۆزێ حەزیشیان لێ نیە من بەپێی تەڵەبی ئەو کەسە ئایا حەزەکا زۆر شیرین بێ یا شیرین نەبێ بیکەم. کاتە ئەو کەسانی کە دایتەکەن بۆ نمونە خۆیان لاوازەکەن و ڕجیم و ئەم بابەتانە جۆرێکی جیاوازی کێکیان بۆ دروست دەکرێت لەوانەی تا کە خۆمان ئێستا ڕۆژانە خواردومانە؟ وەکو خۆم تا ئێستا نەمکردووە بەڵام بەڵێ جیاواز ئەکرێ بە ئاردی بایەم دروست ئەکرێ بۆ بە ئەوانە ئاردی بایەم؟ بەڵێ بە ئاردی بایەم دروست ئەکرێ و ئەی لە جیاتی ئەتوانێ. شەکر چی تێ ئەکرێ؟ نەم کردوە تاقیم نەکردەتە ئەوەی ڕاستی بێ لەبەرەوە نەم کردەوە بەڵام تا ئێستا نەم کردەوە بەڵام بە ئاردی بەیام ئەکرێت بە ئاردی بەیام بەڵێ زۆر چاکە تۆ دەست بکەی بە. هەویرەکەت و باناش پرسیارەکەی بکە. هینە ئاسە بۆنە بەشێکە بینین هەستیاریان هەیە خاتوو باخان بە هێلکە دەکرێت لە بری هێلکە شتێکی دیکەی تێ بکرێت بەشێک باز لە تێکردنی ماستەکان لە ناو هەویری کێکدا ئەمە چۆنایە؟ ڕاستە من کەسێک هەبوو کێکی ئەکلام مناڵەکەی حساسێت حساسێتی بە هێلکە هەبوو بالفعل ئەو کێکە بۆ دروست کرد من خۆشم یەکەم جارم بوو کە تاقیکەمەوە بەڵام زۆر زۆر لێی ڕازی بوو و زۆر خۆشیش بوو بەبێ هێلکەش بە ماست دروست کرد. تەقریبەن نا من ڕاشیم تێکرد. ڕاشی. من کەمێ ڕاشیم تێکرد لەبری هێلکەکە بەڵام زۆر خۆش دەرچوو. بە ماستیش دەبێ وانیە؟ بە ماست تاقیم نەکردۆتەوە ڕاستی شتێ تاقیم نەکردبێتەوە نازانم تاقیم نەکردۆتەوە. زۆر باشە خۆی هەم ئەم ئەم هەموو دیزاینە جوانەی لەبەردەم ئێمەدا داناوە خاتوو باخان دەستەکانت خۆش بێت جا با بێمە سەر ئەو کێکی بەرچایەی کە تۆ باست کرد جیاوازی هەیە لەگەڵ ئەم کێکەدا ئەو کێکانە یانی ئەم کێکانی کە دیزاین و چۆن بڵێی ئەڕازێنرێتەوە زۆرتر نەرمە پێم وابێ پێشی ئەو ترە کێکی ئیسفەنج ئەمە جیاوازێکی چیە لەگەڵ کێکی ماڵەوە لە کاتی دروستکردنیدا لە چۆن بڵێی لە تامەکەیدا چی جیاوازیەک دروست دەکا؟ تەنها جیاوازیەکەی ئەم کێکانە بەو شێوەیە کە تۆ هێلکە و شەکرەکە زۆر میکسەکەی ئەگەر بتێ زۆر میکس بکرێ ئەو کاتە ئەبێ بە کێکێکی ئیسفنجی و قیاسەکان ئەگۆڕێ بەڵام بۆ کێکی ماڵەوە بە بەرچایی بی خۆی پێویست ناکا ئەونە میکس بکرێ بۆی ئیسفنجی بەو دەرەجەیە دەرنەچێ و تامی خۆشترە و من زەیت لەوا بەکار ئەهێنم لەما زۆر ڕێژەیەکی کەم بەکار ئەهێنم یانی ئەمەش جیاوازیەکی ترێتی. بەڵێ فەرموو خاتوو باخان تۆ بەردەوام بە بۆ یەکێکەکە تەواو بێ من ئەمەوێت ئاسە پرسیار لە تۆ بکەم بینە چۆن لەگەڵ شیرینی خواردن لە کاتی بەرچای و ئەم بابەتانە؟ تەبعەن شیرینی لە هەموو کاتێکا هەر خۆشە بەس لەبەر هەنێک کێشەی تەندروستی لەوانەیە نەتوانم زۆر باش بیخۆم لە ڕۆژی لە دایکبوونەکەما تۆزێک کێکم خوارد تا ئێستاش بەدەستیەوە ئەناڵێنم هانا زۆر سوپاس هانا گیان تەبعەن تامێکی تایبەتیە بەس من زیاتر حەزم لە کێکی بەرچاییە بە ماستیشەوە ئەیخۆم کەم کەسیش هەیە کێک بە ماستەوە بخوا پێم وابێ زۆر کەم بیستومە بەس من هەر بە ماستەوە ئەیخۆم خاتوو باخان سەیری ینی ینی ئێمە ڕۆژانە کێکە بینین کە دروست دەکرێت لە ماڵەکاندا ئەم ینی ئەگەر کەسێک بێوێت لەم چۆن بڵێ ئەم هەویری شەکرەی کە باسە کرد چۆن دروست دەکرێت لە ماڵ ئەم هەویری کێسە تۆی شێری ئەمە چۆن ئەتوانین ئەتوانین لە ماڵ دروست بکەیان لە شوێنەکان پێویستە خەڵکی دەستی بخا. ئەتوانی دروستی کەی بەڵام کاتێکی زۆریەوێ وە هەستەکەم مەوادی زۆرترێ و بە هەموو کەسیش دروست ناکرێ بەڕاستی لە سپێنەی هێلکە و نیشاستە و شەکری وردەیەکی زۆر زۆر بەکارەهێندرێ تیایا لەبرێ تۆزێک قورسە بەکارهێنانی من خۆم کردوومە و کاتی زۆرێ بەڵام خۆشبەختانە ئێستا هەمووی حازر هەیە حازری بەکارەکەی ئەیکڕین و بەکارێهێنین. باشە کەواتە خواستی هاوڵاتیان بۆ شیرینی چۆنە بە تایبەت بۆ نمونە لە یادەکاندا لە بێریزدەی بێ سەری ساڵ بێ بۆ منە بەشێکیان هەن لە سەری ساڵدا بە تایبەت پەنا دەبەنە بەر کێکی سوور لە کاتی کۆبوونەوەی خێزان و خانەوادە و ئەم بابەتانە خواستی هاوڵاتیان چۆنە؟ وەڵا باشە الحمدللە یعنی باشە حەزیان لێیەتی کێک یعنی بەردەوام من ئیشی خۆمم هەیە بەردەوام مشتری خۆمم هەیە باشە چۆن پەیوەندی پێوە بکەن لە ڕێگەی page ەوە ژمارەی مۆبایل بە هەر شێوازێک بە بتوانن ینی داواکارەکانی خۆیان لای تۆ تۆمار بکەن بەڵێ من page م هەیە هەر بە ناوی باخان کێکەوەیە page ەکانم هەموو هەیە لە فەیسبوک ئینستا یوتوب سناپ هەموو page ەکان و ڕقم تەلەفۆنیشم داناوە لەوێوە پەیوەندیم پێوەکەن لە ڕێی message ەوە یا تەلەفۆنم بۆکەن. بەڵێ کەواتە بۆ منە یەکێک بێوێت فێری دروستکردنی شیرینی بێ یاخود بەم جۆرە شیرینیانە لەوانەیە کەمێک ئەستەمتر بێ لەو شیرینەی کە تۆ لە ماڵەوە دروستیەکەی ئەی شێوازی فێرکاری قۆناغ بە قۆناغ پێکهاتەکەی چۆنیتی تێکەڵکردنی ئەم بابەتانە بۆ منە تۆ بڵاویەکەیتەوە لە page ەکەی خۆت؟ بە خۆشحاڵیەوە هەتا ئێستا پێم وابێت تەنها کەسم لە سلێمانیە باسی ئەم ساڵ ناکەم ئیحتیمالە یەک دوو کەس بەڵام تەنها کەسم لە دوو ساڵی ڕابردووە خۆشحاڵی بە خۆشحاڵیەوە نزیکەی هەشت دەورەم کردوتەوە 58 کەس لەلام فێر بووە و زۆربیان ئێستا خاوەن page ی خۆیانن ئەتوانم بڵێم گەشتونەتەوە بە من و جوانتر لە ئیشەکانی من و دەستخۆشیان لە یەکەم لێرەوە و ئەوە خۆشحاڵیە بۆ من بەڵێ بەڵام لە دوای ئەو دەورەی تر دەورەی کەم نەکردوەتەوانێ. زۆر باشە خاتوو باخان تەبعەن کێک بەس ئەوە نییە دروستی کەیت و بیخەیتە فڕنەکەوە ئەکید وایە. ژمارەکی زۆر دیزاین لە پێش ئێمەیا دانراوە تایبەت بە سەری ساڵ 2022 ئەم. گۆچان. ئەو گۆچانە ئەو گۆچانە و دەرگایەکی تایبەت بە سەری ساڵ کە زەخرەفە کرا و دارەکە لێرەدا کە دانراوە ئەگەر هاوکارانم نیشانی ئەوەی بدەن دیزانکردنی چی جیاوازیەکی ئێستا من ئەبینم ئەمە پسکیتە یا چی ئەم داری سەری ساڵە؟ ئەوە بە پسکیت کردوومە ئەتوانی بە کێکیش بکرێت. ئەمە بە قاڵب و شت دەرەهێنرێتەوە؟ نا زۆربەی ئیشەکانم ئیشی دەستە ئێستا مەمە خۆم بە وەرەقەیەک شکڵەکەیم کێشاوە و دامناوە و لەسەر عەجینەکە کردوومە و ئەمانەی سەرەوە بەڵێ ئەمانەیان با بڵێین قاڵبە هەمانە بەکاری ئەهێنین بەڵام وەکو پسکیتەکە خۆم لەسەر کاغەزی دروستم کردو دوای ئەوە لەسەر عەجینەی پسکیتەکە دامناوە و پێم بڕیوە. باشە کەواتە تا چەند بۆ منە هاوڵاتیان لە کاتی داواکردنی کێکی جۆر بە جۆر داوا ئەکەن بۆ منە کێکەکە بە میوە دروست بکرێ بونە بەشێکمان هەیە بە شەربەتی سروشتی دروست دەکرێ بەشێک هەیە بە میوە ئەمە تا چەند خواستی هاوڵاتیانی لەسەرە؟ من دایمەن لێیان ئەپرسم کە ئایا حەزیان لە میوە هەیە یاخود نا وەکو میوە عام زیاتر حەز ئەکەن لە ناوە بێت یعنی ئەوانەی لای ئێمە کە زۆربەی داوایەکە حەزەکات لە ناوە میوەی تیاێ زیاتر دیکۆرەکانیان حەزەکەن دیکۆری بۆ نمونە عیدی میلادی مناڵە بە پێی ئەفلام کارتۆنیە یا ڕسمی مناڵەکە بۆ بۆنەیەکی زەواجە بۆ نمونە خطوبەیە سکێکی ئاوامان لێ داوا ئەکرێ. بەپێی ئەنجا بۆنەکان کە نزیک ئەبێتەوانێ سە لە کاتی نەورۆزا کێکی نەورۆزمان لێ داواکەن یا بە جلی کوردیەوە کەسەکانەکەین یا گوڵێکی نێرگس لەم بابەتانە لە کاتی ئاڵای کوردستانە بە ئاڵا لێمان داواکەن لە کاتی بۆنەی سەری ساڵا بەم شکڵانە لێمان داواکەن. زۆر باشە ئێستا تۆ هەویرەکە بەدەستی خۆ دیزاینەکەی چۆن بڵێ ئێستا بۆچی بەشێکی کێکەکەیە کە ئێستا بۆ بەشی سەرەوەی ئەم کێکەیە بەکارێنم ئەمە بۆ سەری ساڵ دیزاینەکەی ئەم کێکە بەڵێ ئەمە وەکو بەفرێک وایە چۆن ئەڵێی بەفرێکە ئەیەین بەسەر ئەم کێکە پۆشی کردووە کێکەکەمە ئێستا مە ئاوای لێ ئەکەین. باشە خاتوو باخان ئەم دارەی کە تۆ ئاماژە پێ کرد بە پسکی دروستی کردو ئەمە هەر کرێماتی سپیەکەیە ڕەنگی تێکرێ بەردەوام هەر ئەو کرێمە سپیە کە بەکاردێدرێتەوە بەس لە ڕەنگا جیاوازەیە واتە یەک تامەیە؟ بەڵێ هەر ئەو کرێمەیە و بەکارێنمەوە بەڵام من بەپێی کێکەکەیە ئەو شتەی ئەمەوێ کرێم ئەگرمەوە و با بڵێین تێکەڵی ئەکەین هەم بۆی چۆن ئەڵێی خەسار نەبێت و فڕێی بێین و بەکارهێنانەوەی کرێمیش کە دادنا تێک ئەچێ یانی ڕاستەخۆ بێ بەکاری بێنی من ئەونە ئەگرمەوە بۆ ئەو شتە بەکاری ئەهێنم. ئەها خاتوو باخان بەڵێ. ئەمانەی بەردەستی من ئەم دیزاینانە ئەمانەش پسکیتن یان لەو عەجینەیە؟ ئەوەیان عەجینەکەیە. ئەمان ژێرەوەیان پسکیتە بەس بەشی سەر بەڵێ بەشی سەرەوەی عەجینە گۆچانە ئەو گۆچانە عەجینەیە بەس عەجینەکەیە سوورە بەس تێکەڵم کرد ئەمە توانی لە دیزاینی ئەم کێک و بە زمانیشا بەڵێ ئەتوانی بەکاری بێنیتەوە من بەس حەزم کرد جیاواز بن هەریەکەیان شتێک بکەین زۆر جوانە بڵێ خاتوو باخان کەشتی بە چی دەوێ وەڵا خەریکی بەفرەکەین دروستیەکەین خاتوو باخان شتێک هەیە هانا زیاتر دەستاوی چێشتی خۆشە بەس من زیاتر حەزم لە شیرینیە بۆ دروستکردن کێکێکی جوانەکەی بەڵێ خۆتی پێوە هیلاکەکەی ئەخەیتە فڕنەوە هێنیتە دەرە سێرەکەی نووساوە بە قاڵبی کێکەکەوە بۆچی نەفخ نابێ وەکو ئەمانە بەرز و کاتۆ کێشەیەکە ڕووبەڕی زۆر لە خانمانە بێت ئەڵێ کێکەکەم دروست کرد بەڵام خۆش دەرنەچوو یان ئیسفنجەکە باش نەبوو وەکو ئەم شێوی تۆ ئاماژە پێ کرد چاڵ بوو ئەمانە هۆکارەکەی چییە ینی چۆن حەلی کەین؟ یەکێک لەو شتانی کە وتم ئەبێت تۆ هێلکە و شەکرەکە زۆر میکس کەی زۆر میکسی کەی بەڵێ دوای ئەوە ئەو قیاسی هێلکەی کە چەند بەکار ئەهێنی نابێ نە ئاردەکەی زۆر بێ لە هێلکەکە نە هێلکەکە زۆرتر بێ لە ئاردەکە ئەبێ بزانی چۆن بەکاری هێنیت بۆ ئەوەی هەم هێلکەکەت کێکەکە جوان دەرچێ و بە ئاسانیش لە قاڵب بێتە دەرەوانێ و نابێت فڕن با بڵێین زۆر زۆر گەرم بێت هەنە جار تەماحە و گێڵێ با زیاتر نەفخ بێت تا یەینتە دەرۆ سێرەکەی ئەفسێتەوە. نابێ ئەوە ئاگری زۆر یاخود گەرمی فڕنەکە زۆر بێت کێکەکەت والێ ئەبێ بزانیت بک فڕن بۆ فڕنیش ئەگۆڕێت باشە بەپێی ئەو فڕنەی خۆت ئەو قاڵبەی خۆت ئەبێ بزانی چۆن گەرمیەکەی سابت ئەکەی. باشە ئەو قا کێک سەقەت کردووە من هانا ئەمنم کێک هێناوەتە دەرەوە کاتۆ هۆکارەکەیمان زانی ئەو تەواو ئێستا حەلە بێ ئیتر. باشە بۆ منە ئەو قاڵبەی کە تۆ بەکاریێنی بەشێک هەیە ڕۆن بەکارێنێ بەشێک هەیە زەیتی زەیتون بەکارێنێ بەڵێ. بەشێک هەیە ئەو کەرە. ئاردەی کە بێگومان کەرە بەکارێنێ بەڵێ. یاخود ئەو ئاردی بەکاری هێناوە لە کێکەکە لە ژێرەوەی قاڵبەکە لە ژێر کێکەکە دایانێ ئەمانە بەڵێ. تا چەند بۆ منە ئیسفادی بۆ ئەو کێکە بێت کە بە قاڵبەکەوە پێوەی نەسووتێ یاخود پێوەی نەنووسێ بە ئەکید قاڵبەکە. ئیستیفادەی زۆرە ئەبێ تۆ زەیتی لێ بەی یا کەرەی لێ بەی یا هەیە ئاردی لێ ئەیات فەرق ناکا بەڵام لێرایە گرتنەوەی کێکەکە دەوری هەیە لەوەی قاڵبەکە بەری با یان نا گەرمی فڕنەکە تەئسیری هەیە. ئەو قیاسەی ئەیکەیتە کێکەکەوە ئەو بۆ هەڵهاتن ئەو قیاسی کە ئەیکەیتە کێکەکە و با بڵێن ناو ببورن ئەو قاڵبەکە قاڵبەکەوە. بەکارێنی ئەبێ بزانی چەندی تێ ئەکەیت نەک تۆ بۆ نمونە سێ هێلکاکەی بۆ قاڵبێکی گەورە یا سێ هێلکەکی بۆ قاڵبێکی بچووک ئەوە نابێ ئەبێ بەپێی ئەوانە بزانی چی باشە خاتوو باخان هەر لەگەڵ قسەکانیشدا ئاوا خەریکی دیزاینکردنی کێکەکەش بی ئەم شتێ لە پێش تۆیا دانراوە ینی هەویرەکەی لەسەر پانەکەی تۆ هەموو سانتیمەکانی لەسەر دیاری کراوە بەپێی خواستی خۆ جیاوازیان بۆ دروست بەڵێ، دەکەی ئەمە دروستە ئەمیش سلیکۆنە. قاڵبێکە لەبەر دەستی تۆیە. بەڵێ ئەمە سلیکۆنە زۆر زۆر خۆشبەختانە ئێستا هەیە بۆ ئاسان ئەمە بەکارئەهێنێ بەڵام پێشتر کە ئەمەمان نەبوو ئەبوایە یا شەکری وردەمان بەکاربێنایە یا نیشاستەیەکی زۆر ئینجا بمانکردایەتەوە بەڵام ئێستا خۆشبەختانە ئەم سلیکۆنە هەیە زۆر باشە و من حەزەکەم ئەمە شکڵی تۆزێ با بڵێین شلیلەی تیاکەم ئەمە قاڵبێکی وەکو شلیلە وایە ئێستا دروستیەکەین. زۆر باشە. تاو خەریکیەوەی هانا وەرە لای سریۆ کێکەکە تەبعەن ئەو شیرینیە ڕێک ئەڵی پلاستیک و شتەکە چی زۆر دیمەن بەخەتوانەڵێ ئەشخورێ بۆ تاباخان خاتوباخان خەریکی ئەم جۆرە کێکەنە بێت ئێمە تامینەکەین ئاوسە بزانین تاڵیشمان پێ وەڵام من حەزم لە مارشمێلۆیە بڕۆ مارشمێلۆ بخۆ مارشمێلۆمان لێ بوو بە سەیارە دەی دەست خۆش ئاستا ئەو شکڵەوە ئەنی دانی ئامادەش بۆ ئێمە هێنابوو بەس خۆ دروست کردو دەست خۆش بێ. تەبعەن بێ بینەران ناخۆش بێ هاوکاران لە پشت کامێرا و کارمەندانی کۆنترۆڵ ناخۆش. وەڵا بۆچی ناخۆشە شیرینە شیرینە هانا بۆچی بێ جەماعەتی کۆنترۆڵ ناخۆش بۆ خۆتان سەیری کەنەوەش من تامی چۆن زۆر خۆشە ئەوەی زیایە لێ ئەکەینەوە دواتری خێتە دواتری خێتە ژێر هەویرەکەی ترەوە بەڵێ خۆی ئاسانترە ئەمەمان کردایە ئەم پسکیتە زۆر بەتام بوو بەتایبەت دیزاینەکەشی زۆر جوانە کە سەری ساڵ چەند ڕۆژێکی کەمی ماوە دابەشیکەی. سە بۆی کێکە ئاسان نەبێت ئەم قاڵبە بێتە دەرەوە توانێ نیشاستەیە شەکری بۆ دری لێ ئاسانتریەتە دەرەوە ئەس تۆ نازانم شتێکی ئەو شوشەکی ئەوە بچووکە پێ بۆ ئەو چیە ئەو زەیتە؟ ئەمە زەیت نیە ئەمە توانین مادەیەکە پێی با بڵێین تەڕ ئەکەین بۆی بنووسێن بێ بۆی بنووسێن زانی بۆی لە قاڵبەکە بهێنیتە دەرەوە ئەتوانی ئاو بەکاربێنی ئەتوانی ئەو مەوادە بەکاربێنی یانی هەر شتێک خۆت لەبەردەستا بوو ئەتوانی. زۆر چاکە. بەڵام ئەمە بێ کە بەکاری هێنی یەکسەر سەری بیتەوە. ئەتوانی هێلکە بۆ بەکاربێنی؟ من هێلکە بەکارنام تۆزی هێلکە بەس خۆت ئەتوانی بەکاربێنی. پێم وابێ بەکار ئاوەکە ئاسانترە لە بەردەسایە. ڕاستەکەی. هەنا فێر بە دوای دوکانێکی شیرینیەکەینەوە بێتەوە. وای لێ یەکەم. بۆی ئاسانتر بێ لە جومعەیەکەم شیرینی خواردن هێنابوو. لە کێکا ئیشمان بەمە ئەڕوات. بۆ ئەبێ ئیشمان بەوە ئەبێ دایکم دانێکی وایە تاو دوکانی شیرینەکە دانێ هەنا فێرکارێکەش هەم خاتوو باخان هەم دایکی ئاسەش فێرە بین تەواو عەیبی نییە. و من کێکەکانیش با بڵێن بەپێی تەڵەبی کەسەکە ئەیکەم هەیە حەزەکا کێکی سادە بێت مەبەستم هەویری کێکەکە با بڵێن سپی بێ هەشە حەز ئەکات قاوە بێ. و خۆشبەختانە کێکیشم بۆ دەرەوەی سلێمانی ڕۆشتووە کێکم هەتا ناو بەغا ڕۆشتووە لەش ساغ بێ سپاس دەکەم. ئەی تێک ناچێ ئەو هەموو ڕێگەیە بڕوا؟ خۆ ئەو مانگی حەوتا بوو کێکێکی کەمان بوو دروست مانگی حەوت مانگی حەو بوو لەسەر ئاگر کێکێکی کەمان بوو دروستم کرد و بۆ هەولێر ڕۆی و هیچیشی لێ نەهاو. باشە بەپێی ئەزمموی خۆت خاتو باخان بۆ منە منداڵانی کوڕ زیاترە بینین سپایدەرمان و بۆ منە ئۆتۆمبیل و ئەم بابەتانە مانە تا چەند بۆ منە زیاترین هاوڵاتیان پەنای بۆ دەبەن بۆ منداڵەکانیان یاخود دەبینین زیاتر کوڕەکان ڕەنگی کێکەکەیان شینە کچەکان بۆ منە پەمەیە ئەمانە چۆنایی ئەم ڕەنگانە جیاکردنەوەی بۆ نە ڕەگەزەکان خۆیانە و حەزی خۆیانە یاخود چۆنایی زیاتر کامە ڕەنگە لە بەپێی ئەزمموی خۆت زۆر دووبارە بێتەوە خواست هاوڵاتیانی زۆر لەسەر ئەکید بەپێی کوڕ و کچەکە خۆیان دیاریەکەن و اختیاریەکەن و بەپێی ئەفلام کارتۆنەکە حەزیان لە چ ئەفلام کارتۆنێ بێت ئەوە داوا ئەکەن و زۆربەی کێکەکانمان ڕاستە دووبارەیە سپایدەرمانە باتمانە ئەوانەیە کچەکانیش کیتیە دەنکە هەنارەیە سۆفیایە سۆفیا فرۆزنە ئەو کێکانەمان هەمووی هەیە ئەمە تۆپی نەستەلەیە دروستم کردووە ئەوەی تۆپ بەردەست بەفر با بڵێ وەکو تۆپەڵە بەفر ئەمە هەر ئەو نەستەلەیە بە قاڵبێکی وەکو ئەی ئێستا ئەمە باشە ئەمە سپی باو تقریبا کرێمیە ئەمە silver ە چۆن دروست دەکرێ ئەو silver ە ڕەنی silver مان هەیە و ڕەنی gold مان هەیە ئەی لە قاڵبەکەەوە یاخود دوایی ئاوا دروستەکەیت و لێ ئیتر ئەو هەر کامێکیان ئاسان بێ بەدڵی خۆت ئەوەیە زۆر چاکە. باشە بەشێک بۆ منە ئەگەر بێت و کرێم بەکارنێنێ بۆ سەر کێکەکە بەونە ئەبینین هەنگوین بەکاردێن یاخود بەتایبەت مرەبای هەنجیر بەکارێنێ ئەمانە چۆنن بەکارهێنانی هەر تامەکەی چۆن ئەگۆڕێ یاخود بابەتی دیکە بەکارێن ئەگەر بێت و کرێم نەبێ. ئەگە کرێم نەبێت ئەوە ئەو کاتە بێ کێکەکە دیار بێ جوانترە تێگەی یعنی کەمێک کرێم لە بینەکانیا بێ و دیزایانی کێکەکە هەویری با بڵین کێکەکە ها کە گیراوەتەوە دیار دەربکەوێت ئەو کاتە توانین هەنگوین و یا مرەبا هەر شتێکی حەز لێ بێت پێوەی بکەین بەڵام بۆ ناوەکەی من ئەوەی ڕاستی بێت کە لێم داواکەن حەز ئەکەن جیاواز بێ مرەبا زۆر بەکار ناهێنم تەنها یەک دوو گیراوەی خۆم هەیە کە خۆم دروستم کردووە لە چەند میوەیەکە شتێکی زۆر خۆشە و کۆمەڵە حەشوەشمان هەیە ئێمە حازر هەیە ئەوانەش بەکارەهێنین. خاتوو باخان وتت ئەو کەسانی کە بۆ مە حەزیان لێ لە کێکەکەیان نا میوە هەبێت زیاتر حەزیان لێ بچێتە بەشی ناوەوەی کێکەکە کاخرێتە فڕنەوە ئەم میوەی تایە تێک ناچێت تێک ناچێ ئەو کاتە تۆ ئەبێ میوەی وشک بەکاربێنی زیاتر بەڵێ ئەگەر میوەی تەڕەکان بەکار بهێنرێت ئەکیت تامی کێکە زۆر خۆش نابێ وە لە من کردومە خراپیش نییە بەڵام بۆ جوانتر میوە وشکەکە جوانترە تیاە هەم گوێز و چەرەز و شتیشانە جا بەکارهێنرێت بەڵێ ئەوەش بەکارێنە ئەمە گوێزی هندیە وەکو شکڵێکی بەرف بۆ بەفر بۆ دیزایانی کێکەکەمان بەکارهێنی. تەنها گوێزی هند ئەتواندرێ بۆ زینەکردن بەکاربێت یاخود بەشێک هەیە بۆ منە ڕەنگی جۆر بە جۆرە ئەیبینی زۆر جار پلاستیکە بەڵام ئەشخورێ. هەموو شتێک ئەتوانی حتا ئەم نەستە لە سپیە ئەتوانی بێی لە ڕنە بەکاری بهێنیت شەکری بۆدرە ئەتوانی بەکار بهێنی ئەم عەجینەیە ئەگەر زۆر زۆر ڕەق بێ بێی لە شتێیا وردی کەی ئەتوانی وەکو بەفر هەر شتێک لە بەردەستا بوو ئەتوانی وەکو بەفر بەکاری بێنیتەوە. زۆر باشە ئەم ئەم نەستە لە سپیانی خۆی ئامادەی یان ئێوە ئەیتوێننەوە و ئەمانەی لێ دروست دەکەن؟ بەڵێ من بە بلۆکی گەورە ئەیکڕم ئەو کاتە خۆم ئەیتوێنمەوە ئەم ئیشانەی پێ دروست ئەکەم. ڕاستەکەی ڕاستە ڕاستە ئەی ئەو هەویرە بچووکانەی سری عەجینە سوکەرەکەیە؟ ببورە تێن ئەم لوت و ئەوانە شتێن و ئەو شتانە ئەوە هەر بە بەهین کردومە بە نەستەلە کردومەمان بەس ئەمە عجینێ نانە ئەوە ئەوە بەس بۆ دیکۆرە وەم ئاسکەشم دروست کردبوو ئەمە ئێستا ئیشی دەسە خۆم ئەمە ئیشی دەسە بەڵێ ئەی تۆ سپایدەرمان و شتیش دروست کەی بێت تۆزێ دەستی ڕەسمی شەبە وڵی دەستی ڕەسم نییە بەس خەریکە ڕاین ڕاهاتی لەگەڵە سپاسەکە ئەو نوردەکاری ئیشەکانەکەی و حەزیشی لێبێ ئەکیت ئەتوانی سەرکەوی تایە بێگومان ئەوە چلکی دانی خۆمانە بەکارهێناوە بەڵێ جوانتر وەستێ دیکۆرەکەی بزانین کوێ جوانترە مەرگە زەندی حازرەکانە وەکو تۆپەڵە بەفر ئەویش بەڵێ. نەستەلە بێ لەگەڵ نەستەلەیا بەکاری بێنیتەوە بەڵام ئێستا من نەستەلەم لانیە توانین بەم شێوەیە ئەمە لابەرین. کوتۆپەڵێک ئەها بەو شێوەیە. ئەگەر بۆ منە ئەو بەشە لا نەبێت چۆن ئەتوانی پێی بنووسێنی؟ ئەو کاتە بێ نەستەلەی تواوم لەبەردەستا بێ نەستەلە ئەین لێرەوە و ئەکیم بە عەجینەکەوە ئەیگرێت. زۆر چاکە. ئەمانە ئەم بابەتانەی بەردەستی ئێمە هەموو پەیوەندی بە سەری ساڵەوە هەیە. بەڵێ. زۆر تایبەتە ئەم گۆچان و ئەم گۆری و شتانەیە کە لە سەری ساڵ داری کریسمسی بابن داری کریسمس و ئەم بابەتانە. وردەکاریە کێوێت. ئەرەوەڵا وردەکاریە. باخان خان بەڵێ ئەو کێکەی کە زۆرترین ماوەی ویستووە تا دروستی کەی چەندێک بووە چەندێک تیسۆ ینی بێگومان دیزینەکەی ئاڵم دروستکردنی ناوفڕن و ئەمانە ناڵم. سەرەتای یەکەم ساڵی ئیشکردنم بوو کێکی کەمانەکەی کە ناردم بۆ بەغا نزیکەی حەوت سەعات بەدەستمەوە بوو زۆر زۆر هیلاکی کردم و گەورەترین کێکیش کە تا ئێستا کردوومە مەترێک بە مەتر و 60 سانتیمە بۆ سنتەرێکی وەرزشەوانی بوو کە کردیانەوە ئەوەم دروست کردووە و کێکی سێ قاتم هەیە کێکی چەنا حەفلە و بۆنەکانم کردووە. بە خۆشحاڵیەوە کێکم یانی باشن کێکی گەورە و دیزاینی جیاوازیشم هەیە لەش ساغ بێت. سپاسەکەم ئەمەش هەر زینەیە ئەمانە هەمووی خۆراکیە ئەمە هیچ شتێکمان نییە کە خۆراکی نەبێت. ئەمانە هەر لە بازار دەست ئەکەوێت بەڵێ لە بازار هەیە و شوێنی تایبەتمان هەیە بە تایبەت بۆ ئەم ئیشانە شوێنی تایبەت لەوێش هەیە. ئەمە هەر نەباتە توانی وەکو بەردێک بەکاری بێنین تایە. زۆر باشە ئێستا دیزانێکی جوانە بۆ ئێمە دروست کردو ئەم هەموو شتە جوانەش لە بەردەستی ئێمە ینی کە خەڵک ویستیان پەیوەندی پێوە بکەن page ەکەت شوێنێکەیە بێن بۆ لات سەردانت بکەن وەکو شوێن نا من تەنها لە ماڵەوە ئیشەکەم لە ماوەی چوار ئەمانە هەمووی ساڵەیە. کاری ماڵەوەن بەڵێ هەمووی لە ماڵەوە تا ماشاءاللە. ئێستا لە ماڵەوە ئیشم کردووە و زۆر زۆر ئەوەی ڕاستیانی حەز ئەکەم گەورەی کەم ئیشەکەم بەڵام تا ئینشەڵڵا ئێستا ئینشەڵڵا. بواری ئەوە نەبووە کە من ئیشەکە گەورە بکەم با کاتی خۆی بێت و بگونجێ بۆم یانی ئەکید حەزم لە شوێنێکە بیکەمەوانێ هەم کۆمەڵێک کەسی کەش ئیستفادە لە من ئەکەن لەو ئیشەیە. باخان کێکیش ناوی page ەکەتە؟ ناوی page ەکەمە لە هەموو شوێنێ هەر باخان کێکە وایە؟ بەڵێ هەر باخان کێکە و من گەیاندنم هەیە و خۆشیان ئەتوانن یەن لە ماڵەوە فەرق ناکات بەڵام وەکو تر ئەبێ ڕۆژێک یا دوو ڕۆژ کێک هەیە ئەبێ هەفتەیە پێش ئەوە پێمان بوترێ کە بیکەین ئێستا بۆ نمونە کێکێکی لەم بابەتە ئەمانە تۆزێ وردەکاری ئەم بەشەی پێشەوەی ئەبێ بەلایەنی کەمەوە سێ بۆ چوار ڕۆژ دروست بکرێت دابندرێ هەتا خۆی ئەگرێ وەکو ئەمە ئێستا ئەمە ئەوەی ڕاستی بێ دوو ڕۆژە دروستم کرد هێشتا تەواو خۆی نەگرتووە ئەبێ ئێمە زووتر دروست تا خۆی بگرێ بەڵێ ئەمەش بۆ وەکو بەفرە قاڵبێکی بەفریە. باشە بەشێکە بینی بۆ نە لە کێکەکان وێنەی خۆیەتی بوون ڕۆژانە وێنە ئاگرێت لەسەر کێکەکە دیانێ ئەم دروستکردنی وێنانە چۆناییە؟ ئەگەر خۆراکی بێ من شوێنێک هەیە لێی ڕائەکێشم. شوێنێک هەیە لێی ڕائەکێشی؟ بەڵێ لێی ڕائەکێشم. واتە وێنەکە ڕائەکێشی؟ وێنەکە ڕائەکێشم بەڵێ. ڕەسمەکەم بۆ نێرن و ڕایەکێشم. ئیتر ئەگەر خۆراکیش نەبێ لە کاتی لەتکردنا لای ئەبەن. ئەگەر خۆراکی بێ لەو شوێنە بەڕاست. ئەگەر خۆراکی بێ یانی بە کرێم و شت دروستێکە ئەو شتی لێ فەرق ناکا نا وەرەقەیەکی خۆراکیە ئەو کاتە لەگەڵ لەتکردنی کێکەکەیا ئەخورێ یانی کێشە وێنەکە ئەخورێت. بەڵێ وێنەکە ئەخورێ. تێگەشتم وەکو ئەها لە ئێستا ساقیەتە دەرەجاتی ئەم وەرەقە سپیانەی کە خۆمان بەس داین هەموو ئەوان وەرەقەیەکی بەڵێ خۆراکی بەڵێ دانێن. بەس هەموو مەوادەکانی خۆراکیە. هەموو مەوادەکانی خۆراکیە. خەریکە تەواوین کێکەکەمان ئەمە وەکو چۆن ئەڵێ بەفر ببارێت تۆ بڵێ. ئەتوانم بڵێم کێکەکەمان تەواو بووە. ئەتوانین بڵێین تەواو ئەمەش بەڵێ ئەمە چییە؟ ئەمەش خۆراکێ بریسکەیە کە بۆ بریسکێ بەڵێ بریقەیاری ئەو کێکە دەرەکە ئەمەش خۆراکێ با بڵێ خۆش ئەم بریسکێ دروستەکەی نانا من حازرە و ئەیکڕین با. زۆر باشە با بە تەواوەتی نیشانی بینەرانی بین خاتوو باخان کە کێکەکە تەواو بوو. کێکەکەمان بەڵێ وا تەواو بوو. ئەمەش کێکەمان. دەستت خۆش بێ و لەشت ساغ بێ بۆ ئەو کێکە جوانە و ئەم شیرینە بەتامانی کە من و هانا تاممان کرد و لەش ساغ بێ خاتوو زۆر باخان سپاس کێکێکی زۆر جوان ئینشەڵا بە دەرچوو. هیوای بەردەوامیش خاتوو باخان و ئینشەڵا خۆشە زۆر حەزی لە سپاس. ئیشەکە و گەورەتر کە ئینشەڵا لە داهاتووە. زۆر سپاس ئیشاڵڵا دەستی ئێوەش خۆش بێ و زۆر سپاسی ئێوەش ئەکەم و دەستی هەموو لایەک خۆش بێ. سپاس بۆ ئامادەبوونتان سپاس. بێگومان.